بەڵێ وادیارە لە شەوی ڕابردووەوە وەزیری ناوخۆی عێراق عەبدولئەمیر شەمەری گەیشتووەتە کەرکووک و بەیانی ئەمڕۆ لە دیوانی پارێزگای کەرکووکەوە کۆبوونەوەکانی دەستی پێکرد، ئەو بەرنامە و پلانەی کە هەیبوو سەرەتا هاتە بینای پارێزگای کەرکووک و لەگەڵ پارێزگاری کەرکووک کۆبوونەوەیەکی ئەنجامدا و دواتر کۆنگرەیەکی ڕۆژنامەنووسی لێرە ئەنجامدا و گرنگترین خاڵ کە باسی کرد پەیوەست بوو بە دۆخی ئەمنی کەرکووک کە بە وتەی ئەو ئێستا دۆخی کەرکووک لە ئارامییەکی باشدایە و هەماهەنگییەکی تەواو لە نێوان هێزە ئەمنییەکان و ئیدارەی شارەکە هەیە. هاوکات باسی لەوەش کرد کە سەبارەت بە ڕووداوە هاتوچۆکانی کەرکووک کە ماوەیەکە زیادی کردووە، باسی لەوە کرد کە کۆمەڵێک بەڕێوەبەرایەتی گشتی هاتوچۆیان ڕاسپاردووە کۆمەڵێک ڕادار و کامیرە لە سنووری شاری کەرکووک و ڕێگای کەرکووک تکریت جێگیر بکا کە ماوەیەکە لەو شوێنانە ڕووداوی هاتوچۆی زۆر ڕووئەدا و خەڵکێکی زۆر لە ماوەیە بووەتە قوربانی. دواتر کۆنگرەکە کۆتایی هات و لە ئێستاشدا وەزیری ناوخۆی عێراق لەگەڵ ئەنجومەنی پارێزگای کەرکوک لە کۆبوونەوەدایە و دواتر بڕیار وایە چاوی بکەوێت بە کۆمەڵێک لە کەسوکاری شەهیدانی پۆلیسی کەرکوک و خەڵاتی ڕێزلێنانیان بۆ بداتێ و هەروەها ئەمڕۆ کۆمەڵێ چالاکی تری هەیە سەردانی کردنی بەڕێوەبەرایەتی گشتی پۆلیسی کەرکوک و هەروەها مادە هۆشبەرەکان و بڕیار وایە چەند کۆبوونەوەیەکی تریش بکات چاوی بە چەند سەرۆک هۆزێکی سنووری پارێزگای کەرکوک بکەوێت. قسەی کۆتایی ڤاڕ دەیکات.